بینەرانی هێژا، سڵاوی بەرنامەی بێژەتان لێبێ. تەوەر و گفتوگۆی ئەمڕۆی بەرنامەی بێژە تایبەتە بە ژینگە و بە تایبەت پاراستنی مافی ئاژەڵ و هەروەها ئەو یاسایانەی کە لە وڵاتی سوید هەیە چییە بۆ پاراستنی مافی ئاژەڵ و لە هەرێمی کوردستانیش بە چ شێوەیەکە مامەڵە لەگەڵ ئاژەڵی سەرجادە یاخود کێوی یاخود ماڵیەکان دەکەن و بە تایبەتی دیاردەیەک هەیە کە لە ئێستادا بە تایبەت لە مەنتیقەی پشدەر کە دیاردەی شەڕە سەگە زۆر جار ئازار بە جەستەی سەگەکان دەگەیەنێ و گفتوگۆ لەسەرەوە و چەندین تەوەری تر دەکەین لە ناو بەرنامەکەدا. دوو میوانی بەڕێز لەگەڵمانن، یەکێکیان لە ستۆدیۆ بەڕێز دکتۆر شوان کەریم کە پزیشکی ڤێرتەرنەریە و لە سوید لە ستۆدیۆ لەگەڵمانە و بەڕێز سەروەر قەرەداخی هاوسەرۆکی ڕێکخراوی سروشتی کوردستان لە کوردستان بە پەیوەندی تەلەفۆن لەگەڵمان دەبێت. بەخێرهاتنی هەردوو میوانی بەڕێز دەکەین. بەڕێز دکتۆر شوان، سەرەتا لە بەڕێزتەوە دەستی پێ دەکەم، ئایا مافی ئاژەڵ لە سوید چۆنە؟ ئەگەر بە شێوەی گشتی باسی مافی ئاژەڵ کەی، مافی ئاژەڵ بریتە لە شوێنێکی گونجاو، شوێنی حەوانەوەی ئاژەڵەکە و خواردنی گونجاو و دوورخستنەوەی لە ئازار و ئەگەر نەخۆش کەوت یان ئازاری پێگەی چارەسەر بکرێت بە زووترین کات. ئەمە پێناسەیەکە وەکو پێناسەی مافی ئاژەڵ. بەڵێ بەڵێ، ئایا یاسایەک هەیە لە سوید بۆ پاراستنی مافەکانیان؟ بەڵێ، لە کۆتایی هەشتاکانەوە بەپێی یاسا ئەم مافانەی کە ئێستا باسم کرد بەپێی یاسا تۆمار کراوە و پەرلەمانی سوید بڕیاری لەسەر داوە کە ژینگەیەکی گونجاو و خواردنی گونجاو و دوورکەوێتەوە لە ئازار و ئەگەر بێت و نەخۆشکەوە یان ئازاری هەو بە زووترین کات ئەبێ چارەسەری بۆ بکرێت لەلایەن دکتۆری تایبەتەوە. ئەی چۆن ئەو یاسایە کۆنتڕۆڵ دەکرێت؟ ئەم یاسایە لێرە چۆن دەڵێی نەتەوەی سوید ئاژەڵی خۆش دەوێت، زیاتر لە 1 ملیۆن سەگ هەیە لە ماڵەکەن، زیاتر لە 2 ملیۆن پشیلە هەیە، جگە لە باڵندە، جگە لە ئەسپ، زیاتر لە نیو ملیۆن ئەسپ هەیە لە سوید، جگە لە بڵێ مانگا کە بۆ گۆشت و شیر بەکاردێت. یعنی چۆن ئەڵێ کۆمەلگایەکی زراعیە، کۆمەلگای کشتوکاڵی، ئاژەڵی خۆش دەوێت. جگە لەوە سەگ و پشیلە وەکو ئەندامێکی خێزان بەکاریان، چۆن مناڵەکەی خۆش دەوێت سەگەکەشی ئەوە خۆش دەوێت، چەند بۆ مناڵەکەی پارە سەرفەکە بۆ سەگەش ئەوە سەرفیەکە. یعنی زۆر جار هەیە یاساکە وەکو پاڵپشتێکە، بەڵێ ڕوونکردنەوەیەکە، خەڵکەکە خۆی لێ سەگی خۆشەوێت، پشیلەی خۆشەوێت، یعنی واتە ئاستی هوشیاری خەڵکەکە گەیشتۆتەوەی کە بەڵێ، وەکو پێم وتی وەکو ئەندامێکی خێزان حساب بۆ سەگ و پشیلە و یان باڵندەیەکات کە لە ماڵەوە هەیەتی. بەڵام تۆ پرسیارەکەی تۆ چۆن کۆنترۆڵ دەکرێ، دوو جۆر کۆنترۆڵ هەیە. کۆنترۆڵێک ئەوەیە کە بۆ منە تۆ وەکو کەسێکی privat، یعنی کەسێکی شخصی، سەگ و پشیلە تێ لە ماڵەوە تۆ کۆنترۆڵ ناکرێی مەگەر کەسە شکاتی لێ بکە. کەسێ شکاتی لێ کردی، لیژنەی تایبەت هەیە لە هەموو محافزەکانی سوید کە لیژنەی پسپۆرن. دوای کە شکاتەکەت کرا لەو کەسە کە بڵۆم منە لە سەگێکی یاوە یان سەگێکی وا لێ کردووە کە نەخۆشکەوە یان خواردنی لاوەتی یان بە شێوێک مامەڵی کردووە کە بە پێ و یاسایە ڕێپێدراو نییە، ئەوە ئەو لیژنەیە ئەچێت سەردانی ماڵەکە کات و لەگە خاوەنی سەگەکە دانیشێت. ئەگەر بێت و ئەو شکاتە ڕاست بێت، بۆ نمونە چوار پێنج سەگی هەیە مافی نەپاراستنەوە، لەوانەیە و کەسە تا 2 ساڵ سجن بکرێت. ئەمە قۆناغێکە. لە قۆناغ یەکەم لێ کۆڵدرێتەوە ئایا بۆچی وا بوو، ئایا لەوانە کەسەکە ئەلکۆلیست بوو، یانی چۆن دەڵێ خۆی نەخۆشی نەفسی هەبێت، یانەوەیە کە بڵێن ئەو پارەی پێ نەدراوە کە خواردنیان بۆ بکڕیان، سەردانی دکتۆریان پێ بکە. بە هەر شێوەیەک ئەمە پرۆسەیەکی دەچێتە مەحکەم و دوایەوە لەوانەیە بۆ هەتاتای مەمنوع بکرێت کە خاوەنی ئاژەڵیش بێت، جگە لەوەی کە بێ پارە بات. بەڵێ، بۆی نییە تر جارێکی تر. بەڵێ، ئەمە بەشێکە. بەشێکی تریانەوەی کە بڵێن بەشی دووەمەوەی کە بڵێن ئاژەڵت هەیە بۆ شیر و بۆ گۆشت، بڵێن مانگات هەیە یا ئەسپت هەیە وەکو شەریکە تۆ هەتە، ئەمە ئەم لیژنەی محافزە بڵێن پارێزگا بەردەوام سەردانیان دەکەن بێ ئەوەی پێش ئاگادارکردن سەردانیان دەکەن، بزانە ئەو ژینگەی کە واژەڵانی تیا بەخێوەکرێت ژینگەیەکی گونجاوە بەپێی ئەو یاسایە. چونکە لێرە بە یاسا پێ دەڵێ، ئەڵێ ئەسپ ئەبێ چەند مەتر بێ کە تیا بحەوێتەوە، ئەبێ لە ڕۆژێکە چەند جار خواردنی بیتێ، ئەبێ ئەو مانگا چەند جار شیری لێ وەرگری، یعنی چۆن ئەڵێ چەند جار ڤاکسین، هەمووی بە پێی یاسا دانراوە. چۆن دەڵێ پرۆسەکەی ئێرە لە هەشتاکان دەستی پێکردەوە، تقریبا 30 ساڵە. ئیشی لەسەر ئەکرێت. بەڵێ بێگومان بەردەوامیش زانیاری تازە هەیە و ڕێنمایی. بەڵێ دوایەوەش ئەم لیژنەی پارێزگایە لەگەڵ پۆلیسە بەردەوام ئیشەکەن پێکەوە. بۆ پەیوەندیان هەیە بۆ من ئەگەر ئەگەر ژن و ئەگەر ژن و مێردێک لێ جیا ببنەوە شەڕکێتە بینیانەوە سەگیان هەبێ ئەو پۆلیسە داخولەکات سەگەکە وەرگێتەوە ئەی بە شوێنێکی تر. وەکو ئەوەی کە مناڵێکی هەبێ. بەڵێ بالضبط وەکو ئەوەی کە چۆن ئەڵێ بە ئەگەر یاسا هەبوو سزا هەبوو خەڵکەکە ناتوانێ ئەو مافە پێشێل بکات. زۆر باشە دکتۆر ئێستش پەیوەندی تەلەفۆنەکەمان لەگەڵە بەڕێز سەروەر قەرەداخی هاوسەرۆکی ڕێکخراوی سروشتی کوردستان با پەیوەندی وەربگرین نەگەڕێنەوە بۆ لای بەڕێزت بەڕێز سەروەر ئەم کاتەوە باش. هەموو کاتێکی ئێوە باشتر و. سپاس بۆ بەشداریت لە بەرنامەکەماندا. بەڕێز سەروەر سەرەتا پێم خۆشە باسێکی ڕێکخراوەکەتان بکەن ئایا کاری ڕێکخراوەی ئێوە لەو چوارچێوەیەدا بە تایبەت پاراستنی مافی ئاژەڵ جا بە هەموو بەشەکانیەوە چێ ئاژەڵی کێوی بێ ماڵی بێ سەرجادە بێت چۆن مامەڵەی لەگەڵدا دەکەن یاخود چیتان کردووە؟ بەڵێ دیارە ڕێکخراوی سروشتی کوردستان لە پێنجی شەشی 2001 کارەکە لە باشووری کوردستان و لەسەر دوو بواری سەرەکی کارەکە بوارێکیان پەروەردەی ژینگەیە بوارێکیان یاسای ژینگەیە کە دەڵێن ژینگە بە ڕەگەز باڵندەکان بۆچی ماڵەکان بۆ دۆرانی تر کە لە ناو سروشت ئێمە لە بواری پەروەردەی ژینگەی کارەکەین بۆ ئەوەی کە بتوانین ژینگە بکەین بە مەنهەجێک لە ناو ناوەندەکانی خوێندن بۆ ئەوەی بتوانین ئێمە تاکی ژینگە پارێز دروست بکەین و لە ڕێگەی ناوەندەکانی خوێندن لە ڕێگەی قوتابخانە بنەڕەتیەکان لە ڕێگەی باخچەکانی مناڵانەوە بتوانین خۆشویستنی ئاژەڵان و باڵندەکان لەوێوە دەست پێ بکەین و بتوانین مناڵەکانمان نەوەکانی داهاتوومان بەو جۆرە پەروەردە بکەین. بۆ بابەتی یاسا ژینگەیەکەش ئێمە دیارە لە ئەمڕۆ لە باشووری کوردستاندا کۆمەڵێک پرسمان هەیە کە هیچ یاسایەکی بۆ دەرنەچووە، پرسی ژینگەیی ئێمە کارەکەین لە ڕێگەی ناوەندی یاسای ژینگەیەوە کە کۆمەڵێک لەو کەسانی کە با بڵێین خوێندکاری بەشی یاسان و ئەوانی کە یاسایان بەشی یاسایان تەواو کردووە و ئەوانەی کە پارێزەرن و ئەوانەشی پێشتر ئەندامی خولەکانی پێشتری پەڕلەمان بوون لەم ناوەندە کۆمان کردوونەتەوە و کارەکەن بۆ ئامادەکردنی ئەو پڕۆژە یاسانە. ئێستا یەکێک لەو پڕۆژانەی کە ئێمە ئامادەمان کردووە، تەواومان کردووە، پڕۆژە یاسایەکی تایبەتە بە پارێزگاریکردن لە مافی ئاژەڵە بێ پەناگەکانی وەکو سەگ و گوێدرێژ و پشیلە. چونکە ئەم سێ جۆرە ئاژەڵە لە ئەمڕۆی شارستانیەتی مرۆڤ یانی گیریان خواردووە، نە ئەوەیە کە دەتوانن لەگەڵ سروشت خۆیان بگونجێننەوە و نە ئەوە کە مرۆڤەکان یانی بتوانن بەخێویان خود ژیانێکی شایستە یاخود مافێکی مافیان پێ بدەن. بۆیە لەم نێوەندەدا ئەوانە گیریان خواردووە و ئەتوانین بڵێین سەرگەردانی سەر کوچە و شەقامەکان بوون. ئێمە ئێستا کارەکەی کارمان کردووە لە ڕێگەی ئەم پڕۆژە یاساوە کە مافی ئەم ئاژەڵانە هەرێکی لەم سێ جۆرە ئاژەڵە پارێزراو بێت و قەدەغەی تەواوی ئەو شەڕە سەگ و کوشتن و هەموو ئەو دەستدرێژیانەی کە دەکرێتە سەر ئەو جۆرە ئاژەڵانە هەمووی قەدەغە ئەکرێت. بەڵێ بەڵێ بێگومان بەڕێزیشت ئیشارت پێدا بە تایبەت لە مەنتیقەی پشدەر ئێستا مەسەلەی شەڕە سەگ دیارە زۆر باوە خۆت دەزانی کە ئەمەش جۆرێک لە ڕاهێنانی ئاژەڵەکان لەسەر توندوتیژی و دواجار ئازار بە جەستەی ئەو کەسان ئەو ئاژەڵانە دەگەیەنێ ئێوە وەکو ڕێکخراوەکە چیتان کردو یاخود تا چەند لە پەیوەندیدا بوون لەگەڵ دەسەڵاتدارانی ناوچەکە کە بۆ نمونە ئەمە قەدەغە بکەن؟ دیار لە ئێمە بەس بە تەنها ئەو دەڤەرە نییە، لە ناوچەکانی مەنتیقەی کۆیە، لە دەربەندیخان، لە گەرمیان ئەم دیاردەیەمان هەیە، واتە من بەداخەوە یانی کە دەیڵێن لە حاڵەتەوە یانی بووە بە دیاردە و دیاردەیەکی بەربڵاو و دیاردەیەکی زۆر قێزەون و زۆر ناشارستانی کە لەلایەن گرووپێک لە خەڵکی ئەو ناوچانەوە ئەم ئەم بە ئەنجام ئەگەیەنرێت. دیارە ئەمەش بۆ خۆی ئێمە دوو شێوە هەیە کە توانین کاری لەسەر بکەین، لایەنێکیان لایەنی وشیارییە کە لە ڕێگەی میدیا و لایەنی بە شێوەی تیمی مەیدانی و بە لە ڕێگەی بەکارهێنانی مینبەرەکانی مزگەوت و هەر ڕێگەیەکی تر ئەوانەی کە بتوانین پەیامەکان بگەیەنین جارێک بۆ ئەوەی ئێمە بتوانین ئاستی ڕۆشنبیری و سەقافی ئەو خەڵکە بەرز بکەینەوە ئەمە لایەنێکە. لایەنی دووەمیشیان قانون و یاساوە ئەبێت ئێمە بۆ پێی کە ئەو ئەو یاسایانەی کە هەمان هەموویان ئەڵێن با سەگەکان بکوژرێن با گوێدرێژەکان بکوژرێن با پشیلەکان یعنی هیچی پارێزگاری لە مافی ئەو جۆرە ئاژەڵانە ناکات بۆیە ئەمانە نە پۆلیسە نە بەشەکانی پۆلیسی دارستان و ژینگە نە فەرمانگەکانی ژینگە بەو پێی کە قانونێک نییە ئەمان ناتوان ڕێگری بکەن ئەوەی کە هەیە دەچێتە چوار یانی گەر هەوڵێک بدەن دەچێتە هەوڵێکی چوارچێوەی یانی کارکردنێکی ئەخلاقیانەی خۆیانەوە بۆیە ئەم هەوڵانەش سەرکەوتوو نەبووە. ئێمە لە ڕێگەی ئەم پڕۆژە یاساوە کارەکەین بۆ ئەوەی ئەو ناوەندانەی کە تایبەتن بە پارێزگاریکردن لە مافی ئەو ئاژەڵانە بتوانن پارێزگاریکردن لە ژینگە ئەوانە بتوانن کار لایەنە بکەن بۆ قەدەغەکردنی ئەو بابەتانە و دیارە ئێمە بەبیرمان نەچێت ئەم کردەیە کە ئەنجامەدرێت جیا لەوەی کە با بڵێن لە باشووری کوردستان ئێمە یاسایەکمان نییە بەڵام ئێمە جاڕنامەیەکی جیهانیمان هەیە کە تایبەتە بە مافی ئاژەڵان کە هەموو ئاژەڵانە دەبێت مافی مافی ڕێزگرتنیان هەیە و نابێت هیچ ئاژەڵێک ڕووبەڕووی ڕەفتاری نەشیاو و بێڕەحمانە بکرێنەوە کە بەداخەوە لە باشووری کوردستان بەتایبەت لەم ماوانە کە میدیا بایەخێکی زۆر گرنگ و باشی پێداوە و ڕێکخراوە ئاژەڵپارێزیەکان و پارێزەرانی سروشت دەنگی ناڕەزایەتی بەم پرسانە بەرز کردۆتەوە کە یانی کردەی زۆر قێزەون و ناشرین بەرامبەر ئەو ئاژەڵانە دەکرێت. بەڕێز سەروەر وابزانم نمایشێکتان بۆ سەگ کردبوو لەم ماوەیەدا ڕێکخراوەکەتان ئایا لە بەرنامەتاندا هەیە ئەمەش بۆ ئاژەڵەکانی تریش بکرێ بۆ ئەوی جۆرێک لە ئاژەڵ دۆستی بەربڵاو بێتەوە لەوێ یاخود هەستێکی ئاژەڵ دۆستی لای خەڵک دروست بێت؟ دیارە ئێمە ئێستا وەک ئاماژەم پێکرد ئەو دووبارە بەلای بەنسبەت ئێمە دووباری زۆر زۆر گرنگ و هەستیارن بۆیە ئێمە کارەکەین و پرۆژە یاسای پێشکەش پەرلەمانەکەین و لەگەڵ سەرۆکایەتی یان لەگەڵ ئەندامان و سەرۆکی لیژنەی یاسایی لە پەرلەمانی کوردستان ئێمە قسەمان کردووە لەگەڵ ئەو وەزارەتە پەیوەندی کە پەیوەستن بە ژینگە و پەیوەستن بەم بابەتە ئێمە قسەمان کردووە و ئامادەییان هەیە بۆ وەرگرتنی پرۆژەکە و بۆ پاڵپشتیکردنی تەواوەتی ئەم ئەم کارەی ئێمە بە هیواین کە ئەو پرۆژە یانی بە زووی خوێندنەوەی یەکەم و خوێندنەوەکانی دواتری بۆ بکرێت و ئەو پرۆژەیە پەسەند بکرێت ئەگەر لە هەر حاڵەتێکا ئەو پرۆژە پەسەند نەکرێت ئێمە کۆمەڵێک کارمان هەیە کە بەکاری هێنین ڕەنگە جارێکی تر ئێمە بۆ نمونە و ئاژەڵان هەم دیسان بێینەوە سەر شەقامەکان واتە بۆ لەو ڕێگەیەوە نەک تەنها بەس بۆ نمونە سەگ چونکە ئێمە پشیلەشمان هەیە و گوێدرێژیشمان هەیە کە هەر ڕووبەڕووی و دەستدرێژی و کردە ناشرینانە دەکرێنەوە بۆیە حتمما ئەوانە جۆرێک لە کارکردنە بن لە چوارچێوەی فشارکردنی ڕێکخراوەکەمان بۆ پەسەندکردنی ئەو پرۆژە یاسایانە چونکە ئێمە مانەوێت ئەمە بخەینە چوارچێوەی ینی مافێکی قانونیەوە کە لە ڕێگەی قانون و یاساوە ئەم ئەم مافە مافی ئەم ئاژەڵانە پارێزراو بێ و هیچ کەسێک نەتوانێت دەستدرێژیان بکات. زۆر باشە با لەگەڵمان بێنەوە لەسەر خەت بەڕێز سەروەر دیارە بێگومان جار بە جاریشە و لینکانە نیشان دەدا کە لەسەر بە تایبەت شەڕە سەگوانە هەیە و ئەو سایتی ئەڵا کە شتێکی ئامادە کردووە. بەڕێز شوان تۆ شتێکت هەبوو ویستت قسە بکەی؟ من دەستخۆشی لە کاک سەروەر و لەو گروپە ئەکەم لەو ڕێکخراوە ئەکەم بەڕاستی جێگەی شانازین کە چۆن ئەڵیت مافی ئاژەڵ مافێکە لە خۆشی ئاماژەی پێکرد لە هەموو جیهان پارێزراوە، بەڵام کەم وڵات هەیە کە پەیڕەوی بکات. کە ئەم پرۆژە یاسایە هیوادارم پەرلەمانی کوردستان بتوانێت دەنگی لەسەر بات و بێتە بواری جێبەجێکردنەوە. گەر یاسا هەبوو ئیشکردن لەسەر یاسانە، بەڵام گرنگەوەی قۆناغی دووەم دوای یاسایەکە چییە؟ ئایا ئەتوانن بە پێی یاسا کۆنتترۆلی بکەن ئەگە کەسێک لە لە کۆیە یان لە دەربەندی خانیان لە پشدەر سەگە شەڕی شەڕە سەگی کرد ئایا چۆن دەتوان کۆنترۆڵی بکەن ئایا خاوەنی سەگەکە ئەگیرێت یان سەگەی لێ ئەسنرێتەوە یان یعنی ئەمەش ینی پلانی ژمارە بیان هەبێت ئاو بێ هەبێت دەست خۆشیان لێ یەکەم وە گرنگیشەکە هۆشیاری کۆمەڵگە بگاتە واستەکە پێشەوە یاساکە بوار بێتە بواری جێبەجێکردن خەڵکە خۆی وشار بێتەوە کە ئاژەڵی خۆش بوێت وە بزۆکو پێم پێم وایە کۆمەلگای کوردی کۆمەلگایەکی ئاژەڵ دۆستە هەر لە مێژی نۆسێریکە هەموو خێزانێک ئاژەڵکی هەبوو بجۆرێک لە جۆرەکان جا بۆ بەخێوکردن بیان بۆ گۆشیان بۆ شیریان بۆ هێلکە بێ ئاژەڵی خۆش ویستووە بەڵام چەند جار هەبوو بارودۆخی کوردستان وای بەسەراتوە کە دارستانەکانیان بڕیون بۆی خوانی پێگەرم کەنەوە یان شەڕ بۆ یان بۆ هۆی ئەو بارودۆخەکە بەسەر کوردستانەوە هاتووە کە ئاژەڵی کێوی نەماوە دەنا ئەگە گەیتەوە مێژوو بەڕاستی کۆمەڵگای کوردی هەمووی ئاژەڵ دۆست بووە چەند دیاریدەیەک هەیە کە بۆ منە شەڕە کەڵەشێرە یان شەڕە سەگە ئەمە وەکو بڵێم شتێکی نەگونجاوە هیوادارم بۆی ئەم یاساوە بۆی ئەم ڕێکخراوانەوە ئەمیش کۆنترۆڵ بکرێ و نەمێنێ. بەڵێ. بەڕێز سەروەر دیارە ئێوە هیچ جۆرە هەنگاوێکتان ناوە بۆ ئەوەی ئەو کەسانەی کە ئازاری ئەو ئاژەڵانە دەدەن بە سزای خۆ بێگومان وەکو باست کرد کە هیچ جۆرە یاسایەک نییە بەڵام وەکو دکتۆر شوان وتی ئەگەر یاساکە پەسەند بکرێ پلانتان هەیە بۆ ئەوەی دواتر چۆن هەنگاوی دووەم بنێن؟ سەرەتا زۆر سوپاس بۆ دکتۆر شوان بۆ ستایشی جەنابی، من هیوادارم لە داهاتوو یانی ئەو پەیوەندیمان هەبێت کە بتوانین هاوکاری یەکتر بکەین. چونکە ئێمە بەڕاستی پێویستیمان بە کۆمەکی مەعنەوی و کۆمەکی مرۆیی ئەو کەسانە هەیە کە لە دەرەوەن و ئەزموون و تەجروبەیان لە ئێمە زیاترە، بتوانین ئەو ئەزموون و تەجروبانەی وڵاتانی دەرەوە بگوازینەوە بۆ باشووری کوردستان و ئەمانە بکەینە قانوون و بتوانین لەو چوارچێوەیە کاری باش بکەین بۆ پارێزگاریکردن لە سروشتی کوردستان. بە دڵنیاییەوە ئێمە جیا لە بابەتی شەڕەسەگ ئێمە ئێستا یانی بابەتی ژەهرخواردکردنیشمان هەیە یانی کە لەلایەن هۆبەکانی ڤێتەنەریەوە بەداخەوە ئێمە پزیشکی ڤێتەنەری لەگەڵ ڕێزی تایبەتم بۆ جەنابی کۆلێژی پزیشکی ڤێتەن یانی ڤێتەنەریان تەواو کردووە بۆ ئەوە ئەو خوێندنیان خوێندووە تەواویان کردو بڕوانامەیان بەدەستهێناوە بۆ پارێزگاریکردن لە مافی ئاژەڵەکان بەڵام بەداخەوە ئێستا لە باشووری کوردستان پزیشکانی ڤێتەنەری ئەوانەی کە لە هۆبەکانی ڤێتەنەری کارەکەن بەداخەوە ئەمانە دەچن ئاژەڵەکان ژەهرخوار دەکەن کە ئەمە کردەیەکی تەواو نائەخلاقیە و کردەیەکە کە تەواو دژی ئەو پیشەی خۆیانە بۆیە ئەم پڕۆژە یاسایە بە جۆرێک لە جۆرەکان دەیڵێم یانی ئەخلاق بۆ ئەو پزیشکانەش دەگەڕێنێتەوە کە لە چوارچێوەی ئەو هۆبانە کار ئەکەن بۆ لەناوبردنی ئەو ئاژەڵانە کە وە ئەمە ژەهر خواردکردنی ئەو ئاژەڵانەش بە تەواوی بە کۆتا هێنێت. من نامەوێت بە تەواوی ناوەڕۆکی پڕۆژە یاساکە بخەمە ڕوو چونکە تا ئێستا ئێمە پێشکەشمان نەکردووە. بەڵێ. بەڵێ. واتە یانی لێ دەین بە تەواوی میدیاکان بەڵام بە دڵنیاییەوە بەم بە پێی ئەم پڕۆژە یاسایە هەم سزای مادی داناوە و هەم سزای دەستگیرکردنی داناوە بۆ تەواوی ئەو کەسانەی کە لە ژێر هەر پاساوێکا هەر جۆرە دەستدرێژییەک هەر جۆرە بە کوردی کردەیەک ئەنجام بدەن کە ئەو کردەیە بچێتە چوارچێوەی بێڕێزیکردن بە ژیانی ئەو ئاژەڵە ئەو ئەو سێ جۆرە ئاژەڵەوە ئەوا ڕووبەڕووی سزای مادی و ڕووبەڕووی دەستگیرکردن ئەکرێنەوە و سزا مادیەکەش لە دوو ملیۆنە دەست پێکا تاوەکو 10 ملیۆن دیناری عێراقی بەڵێ. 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 بەڕێز سەروەر. بەڵێ بەڵێ من گوێم لە بەڕێزتانە. سزا مادیەکەش بەو جۆرە دەبێت و ئەمانە بە دڵنیاییەوە یانی بۆ خۆی ئەم یاسایە کاریگەری ئەبێت لەسەر نەهێشتنی یان کەمکردنەوەی ئەو دیاردانە و ئێمە وەک پێشتریش ئاماژەم پێکرد ئێمە ئەو ناوەندانەمان هەیە بەڵام ئەو ناوەندانە کە ئێستا هەڵناسن بە بەڵێ. بەڵام گەر ئەو یاسایە هەبێت حەتمەن ئەو ناوەندانە کار ئەکەن بۆ جێبەجێکردنی و ئەوان لاریان نییە لە جێبەجێکردنی کلینێکی وا. بەڵێ بەڕێز سەروەر وە جیا دیارە. لەوە بابەتێکی تر کە زۆر گرنگە ئێمە بەڵێ. ئەومان بیر نەچێت بۆچی ئەم ئاژەڵانە ڕووبەڕووی مەسەلەن بۆ نە ژەهرخواردکردن و کوشتن بەڵێ. باشووری کوردستان لەبەرئەوەی ئەمانە لەسەر شەقامەکانن و بەشێکی زۆر لەو ئاژەڵانە هیچی دەرزی لێ نەکراوە و بە وتەی بەشێک لەو هۆبانەی ڤێتەنەری کەمانە هۆکارن بۆ بڵاوکردنەوەی نەخۆشی کە ئەمە بە بەڕاستی کوشتنی جارێ چارەسەر نییە بەڵکو ئێمە لە ڕێگەی ئەم پڕۆژە یاساوە ئەوەمان تیا جێگیر کردووە کە ئەبێت لە هەر چوار پارێزگاکەی باشووری کوردستان پەناگە دروست بکرێت بۆ ئەم ئاژەڵانە و بۆ لەخۆگرتنیان کە هەموو یانی لە ڕووی تەندروستی و هەموو مافەکانی تر هەموویان بۆ دابین بکرێت لەناو ئەو پەناگانە کە ئەمە کردەیەکە بێت بۆ کۆکردنەوەی ئەو ئاژەڵانە و جیا لەمەی تر لەبەرئەوەی کە ئێستا ئێمە لە باشووری کوردستان یانی تاکی ئاژەڵ بەڵێ بەڕێز سەروەر. خۆیان و ژمارەکەی ئاژەڵەکانیش تا ڕادەیەک زۆرن بەوەی کە لە شەقامەکان و لە شوێنەکانە لە شوێنە گشتیەکانە ئەبینرێن و بێ خاوەنن یان بێ پەناگەن بۆیە وەکو کردەی دووەم ئەو ئەو لایەنە بێت کە لەو پەناگانە کۆکرێنەوە هاوکات ڕێگە لە زاوزێکردنیان ئەگیرێت بۆ ئەوەی ژمارەیان زیاد نەکات و لەو بە شێوەی یانی زیادبوونە سنووردار بکرێت لە ڕێژەیەکا بمێنێتەوە. بەڵێ بەڕێز سەروەر دیارە بێگومان بەڕێزیشت ئاگاداری کە خێزانێک خۆیان وەکو وەکو خۆیان ینی لەسەر حیسابی خۆیان کۆمەڵێک سەگ و پشیلەیان کۆ کردوتەوە و بەخێویان دەکەن ئایا هیچ جۆرە هاوکاریەکەی لەلایەن ڕێکخراوەکانی هاوشێوەی وەکو ئێوە بۆ ئەوەی هاوکاری و بنەماڵەیە بکەن و نەک ئەوەنەی ئاگدار بین نەک لەوەی کە هاوکاری نەکراون بەڵکو ڕوبڕووی هەڕەشە و مەترسیش بوونەتەوە ئەو خێزانە. ئایا ئەمە تا چەند هەوڵ دەدەن کە لە جیاتی هەوڵی تاکە کەسی ڕێکخراوەکان ئەو کارانە بکا؟ دیارە ئەو خێزانانەمان هەن بە تایبەت خاتوو فریشتە نەجار لە سلێمانی من کەمێک بەر لە ئێستا بە پەیوەندی یانی پەیوەندی تەلەفونیمان هەبوو هەر تایبەت بەم پڕۆژە یاسایە گفتوگۆمان هەبوو بە دڵنیاییەوە ئەوەی جارێکانە بۆ خۆی ئەو پێویستیان بە دەعمی مادی و ئەوانە هەیە، چونکە ئێمە نە حکومەت دەعمی مادی ئەکات، نە کەرتی تایبەت پاڵپشتی ئەکات و نە خەڵکانێکیش کە پارە بەخشن پارە ئەبەخشن. بۆیە ئەوەی کە هەیە لە ڕاستیا ئەو هەوڵانەی کە ڕێکخراوەکان ئەیدەن بە تایبەت ڕێکخراوە ژینگەکان لە باشووری کوردستان یانی هەوڵی دڵسۆزانەیە واتە جیاواز لەوەی کە خۆیان بە خۆبەخشی کارەکەن هاوکات پارەی باخەڵی خۆشیان دەهێننە دەرەوە کە ئەمە ڕەنگە لە تەواوی دنیاشدا شتی وا نەبێ تۆ خۆت بە خۆبەخشی ئیش بکەیت و پارەی باخەڵی خۆشت بێنیتە دەرەوە ئەگەر باوەڕی تەواوەتیت بە بە ئەم پرسە و پارێزگاری کردن لە سروشت و لە مافی ئەو ئاژەڵانە نەبێ. ئەوەی کە ئێمە هەیە لە ڕاستیا من لە ماوەی ڕابردوو یانی هەم کاری هاوبەشمان هەبووە لەگەڵ خاتوو فریشتە و لەگەڵ ئاژەڵ دۆستەکانی تر وە سەردانمان کردووە لە ڕووی مەعنەوی ئێمە پاڵپشتیمان کردووە بەڵام ئەوەی کە بە ئێمە کراوە هەر ئەم لایەنە بوو بەڕاستی ئێمە نەمانتوانی لە ڕووی مادیوە پاڵپشتیان بکەین کە ڕەنگە ئەمەیان زیاتر ئیشی حکوومەت بێت و ئیشی ئەو ئەو لایەنانە بێت کە پەیوەستن بە کارکردن بە پارێزگاریکردن لە مافی ئەم ئاژەڵانەوە. بەڵام من هیوادارم کە ئەو لایەنانەی کە وەک ئاماژەم پێکرد کە پەیوەستن بە پارێزگاریکردن لە مافی ئاژەڵان یاخود ژینگە بتوانن دەستی کۆمەکی بۆ ئەو خێزانە درێژ بکەن چونکە یانی ئەوەی کە من بینیم بەڕاستی سەیارەی ژێری خۆیان فرۆشتبوو بۆ ئەوەی کە بتوانن یانی چەند شوێنێکی تایبەت دروست کەن بۆ ئەوەی ئەو ئاژەڵانەی کە لەسەر شەقامەکان هەن تیایا کۆ بکەنەوە و من لە نزیکەوە ئاگاداری ژیانیان هەین کە بەڵێ. شوێنێک لە دەرەوەی شار یان لە دەرەوەی ناوەندی شار کە ئەمە ئەمە جۆرێک لە قوربانیدانە بە خۆت بە سەرچاوەی داهاتی خۆت یاخود بە بەو ئابووری کە هەتە لە پێناو ئەوەی کە بتوانیت تۆ پارێزگاری لە مافی ئاژەڵێک یان شتێک بکەیت کە لە کاتێکا بەڕاستی دەیڵێم ڕەنگە لە هەر وڵات بەڵێ. کرابوایە زۆرترین دەستی هاوکاری و کۆمەکی بۆ. ئێوە هیچ جۆرە پەیوەندیەکتان بەو یەکینە ئیداریانەوە هەیە کە لە ناوچەکە بتوانن مافی ئەو ئاژەڵانە بپارێزن یاخۆ کەسانێک کە ئازاریان دەدا کە ئەوانە بێنە سەر خەت قسە لەسەر ئەو بارودۆخە بکەن؟ بە دڵنیایەوە بە دڵنیاییەوە پەیوەندیمان لەگەڵ ئەم ناوەندانە هەیە بەس وەک لە سەرەتاش ئەو لە سەرەتای بەرنامەکەش بۆ دووجار من ئاماژەم پێ کرد پاساوی ئەوان بۆ پارێزگاری نەکردن لە مافی ئەو ئاژەڵانە ئەو لایەنەیە کە هیچ واتە لە چوارچێوەی هەموو دامەزراوەکانی دەوڵەت لە چوارچێوەی قانونا ئیشەکەن کە هیچ قانونێک هەتا قانون هەیە کەڵە بیکوژە یا ژەهرخوار بیکە بەڵام هیچ قانونێک نییە کەڵە بیپارێزێت و بۆ نوێ ژەهرخوار دیکەی وای لێکانی چارەسەرت بۆ بخاتە ڕوو بۆیە ئەوان کە بە قانون ئیشەکەن. بەڕێز سەروەر، بەڕێزت باست کرد کە ئێوە کار لەسەر لایەنی وشیاری دەکەن، بێگومان ئەمە پەیوەندی بە ویژدانی ئینسانەوە هەیە، پەیوەندی بە کاریگەری خۆی لەسەر باری دەروونی کەسەکان هەیە، مەسەلەن تۆ جۆرێک لە توندوتیژی ئاژەڵەکان لەسەر توندوتیژی پەروەردە دەکەن و ڕایدەهێنن، ئەمە بتەوێت نەتەوێت کاریگەری لەسەر تاکەکانی کۆمەڵگەش هەیە، بۆ ئەوەی تۆ لە جیاتی کۆمەڵگاکە هۆرکەیتەوە لەوەی کە توندوتیژ نەبێ و ئارامی بکەیتەوە تۆ بێی ئاژەڵەکانیش لەسەرەوە پەروەردە بکەیت و ڕابهێنی ئایا ئێوە هیچ قسەیەکتان لەسەرەوە هەبووە؟ بە دڵنیاییەوە ئێمە قسەمان لەسەری هەبووە، گرفتەکە ئەوەیە کە ئێمە تاکی ئاژەڵپارێزمان کەمە، بۆیە کاتێک ئەم دیمەنانە لەسەر شەقامەکانا ئەبینرێت کۆمەڵێک خەڵک یانی ئەم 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 ناڕەزایانە ئەگەیەنن بە یەکە ئیداریەکان، یەکە ئیداریەکانیش ناچارە بەڵێ. کات هەبووە کە ئاگەداری ئەم جۆرە هەڵمەتانە بووین بۆ ژەهرخواردکردنی ئەو ئاژەڵانە، هەوڵمان داوە هەڵمەتانە ڕابگرین، بەڵام ئەوەش بۆ ماوەیەکی کاتی بووە، چونکە هەر دواجار ئەو خەڵکە یانی فشارەکانیان لە ئێمە لە ئێمە زیاتر بووە. یانی من یەک شتی پێ بڵێم قایمقام هەیە ئەوروپا ژیاوە و جنسیەی هەیە یانی لە ساڵێکا بە لایەنی کەمەوە جارێک هەر سەردانی دەرەوە دەکاتەوە لە ماڵەوە ئاژەڵی هەیە بەڵام خۆی فەرمانی دەر فەرمانی دەرکردووە بە هۆبەی ڤێتەنەری بە لیژن بەو لیژنانەی کە تایبەتن بە ناوبردنی ئەو ئاژەڵانە بۆ ئەوەی کە ساگ ژەهرخوارد بکا یانی من کە گفتوگۆم لەگەڵا کردووە خۆی دەڵێ من خۆ ئاژەڵ دۆستم و باوەڕی تەواوەتیم بە مافی ئاژەڵ هەیە بەڵام من ناچارم کە ئەم کردەیە ئەنجام بدەم کە ئەمە ڕاستی ئەمە بۆ خۆی پاس ڕێک نییە کە ئەو هەر ئەتوانێ مەسەلەن یانی کۆمەڵێک ڕێگەچارەی تر بگرێتە بەر بەڵام ئەو ئەو دەسەڵاتە و چۆنەڵی دەسەڵاتی هەیە بۆ و یاساش پاڵپشتی لێ ئەکات بۆ ئەوانەوە ڕێگەی دادگاکانەوە ئێمە توانین بەداخەوە ڕێگە خەتەکەی زۆر چارەسەر باش نییە. بە باوەڕی ئێمە بابەتی یاسایە بۆ ئێمە بە یاسا ئەو شتە کۆتایی پێ دەهێنین ان شاء اللە. هیوادارین شتێک دێت لە کاک سەروەر. من لێرەوە بە هەموو شێوەیەک پاڵپشتی ئەوە ئەکەم و هەر پێویستێکتان پێ بوو من بە هەموو بە هەموو شێوەیەک هاوکارتانم و هیوادارم کە ئێوە بتوانن ئەو پرۆژە یاسایە بە زووترین کات بچێتە بواری جێبەجێکردنەوە و پەرلەمانی کوردستان قسەی لەسەر بکات. و پرسیارێکم لەسەر ئەوەیە ئایا لەگەڵ ڕێکخراوەکانی ترە من بەهۆی سۆسیال میدیاوە چەندین ڕێکخراوی تری مافی ئاژەڵ هەیە ئایا پەیوەندی ئێوە لەگەڵ ئەوانی ترە چۆنە چونکە هەمویان دوان لەوانە پەیوەندیان بەمنەوە کردووە ساڵی پار کە ویستویانە شت بزانن حەز ناکەم لێرە ناوەکانیان بڵێم ئایا پەیوەندیەکانی ئێوە چۆنە لەگەڵ ڕێکخراوەکانی مافی ئاژەڵ لە کوردستان؟ مەبەست لە ئام کوردستان. سەرەتا ئەو ئامادەی بەڕێزت یانی بەرز دەنرخێنین و زۆر زۆر سپاست دەکەین. هیوادارم پێکەوە بتوانین کاری باش بکەین و سپاس ستایشمان هەیە بۆ ئامادەی جەنابت. بە دڵنیایەوە پەیوەندیمان لەگەڵ هەموو ڕێکخراوە ئاژەڵ پارێزیەکان هەیە ئەوەی کە زۆر بەڵێ. ڕێکخراوی پاکۆیە لە سنووری پارێزگای سلێمانی کە ڕۆڵێکی زۆر کاریگەری هەیە کە لە ماوەی مانگەکانی ڕابردووە کۆمەڵێک بە تایبەت یانی سەگیان لە ئەو هەڵمەتانە پاراستووە بۆی کە ژەهرخوار نەکرێن و بە توانای مادی خۆیان و بە توانای پاڵپشتیکردنی کۆمەڵێک خەڵکی تر یانی توانیویانە تا ڕادەیەک یانی ئەو ئاژەڵانە بپارێزن و لە لە سنووری پارێزگای هەولێریش بە دڵنیایی و ڕێکخراوێکی تری ئاژەڵپارێزییە کە پەیوەندی باشمان لەگەڵیان هەیە. ئەوانیش بە هەمان شێوە توانیویانە لەسەر ئەرکی مادی و ماندووبوونی خۆیان یانی پەناگەیەکی بچووک دروست بکەن بۆ ئەو ئاژەڵانە و چەندین کیلۆمەتر ببڕن بۆ ئەوەی ئاژەڵێک کە بریندارە بیهێنن چارەسەری پێویستی بۆ وەربگرن و چارەسەری بکەن و دواتر لەو پەناگەیە بتوان داڵدەی بدەن و لە مەنتیقەی دهۆکیش بە هەمان شێوە ئاژەڵێکی یانی ڕێکخراوێکی وایە کە ئەو ڕێکخراوەش بە یانی توانای مەحدودن هەوڵی هەوڵەکان یانی بەپێی پێویستی نییە چونکە من بۆ نمونە ئێستا لە گەرمیانە نزیکەی 100 سەگ لە ماوەی ڕابردوو ژەر سەدان سەدان سەگی تریش بە هەمان شێوە ئێستا لەژێر یانی هەڕەشەی ژەهر خواردکردنن بەڵام ئێمە ناتوانین بیان پارێزین چونکە ئێمە تواناییمان نییە بۆ ئەوەی کە ئەو ڕێکخراوانی تریش بە هەمان شێوە ئەو توانایان ئەو توانایان نییە چونکە نە پێشتریش ئاماژەم پێکرد نە حکومەت دەعم ئەکات نە ئەو پاڵپشتیە مادیانەش کە لەلایەن کەسانێکی پارەبەخشەوە هەیە بەپێی پێویستی ئەو دابینکردنی ئەو کەرەستە و شوێنانە هەیە بۆ ئەوەی کە بتوانن ئەو ئاژەڵانەی تیا بپارێزن. بەڵێ بەڵێ بەڕێز سەروەر دوایین پرسیارمان ئەوەیە خۆتەزانی ئێستا بە کوردستان وردە وردە بەرەو گەرما ئەچێ بۆ پاراستنی ژینگە و پاراستنی حەیوانە کێوییەکان، ئایا ئێوە هیچ جۆرە ئامادەکاریەکتان هەیە لەوەی کە ئەگەر ڕووبەڕووی وشکە ساڵی بۆ یا هەر شتێک چۆن مامەڵەیان لەگەڵدا بکرێ یاخود چی جۆرە ئامادەکاریەکتان کردووە؟ دیارە پەیوەندەکەی قەتا بوو. با بگەڕێمەوە بەلای بەڕێزت بەڕێز دکتۆر شوان دیارە بەڕێزت ئاگداری کە لەوێ بێگومان یاسا نییە و ئەمەش پەیوەندی بە دەکەوێتە سەر ویژدانی تاکە کەسی چۆن مامەڵی لەگەڵدا دەکا اینجا ئەوە تا خۆت ئاگداری کە باسی کرد ئاژەڵێکی زۆر بە تایبەت سەگ ڕوبڕووی مەترسێکی زۆر بۆ تۆ لەوەی ژەهر خوارد بکرێ بەڕێزت ڕات چیە لەسەرەوە؟ ئەم ژەهر خواردنە ئاوزام لە ساڵی نەوەتەکانەوە هەیە. ئاوا بە حەملە ئەیبەن و ژەهر خواردنی ئەکەن و دوایی زیا ئەکەن ئەمە ئەمە چارەسەر نییە ئەمە ڕاست چارەسەرێکی کاتی ئەڵام چارەسەرێکی تا کۆتایی نییە پێویستە چەنە بدەبێتە هۆی تێکدانی ژینگە بەتەکیید تۆ سەگە ژەهرە خوات ئەو ژەهرە چێت ناو گۆشتەکەی و گۆشت سەگەکە فڕێ درێ سووتێندرێ یعنی پرۆسەیەکی سەرکەوتوو نابێت پرۆسەیەک نابێت کە پشتیوانی ژینگە بکات یان پشتیوانی ئاژەڵ بکات. جارێکی تر زیان بە مرۆڤەکان دەگەێنێتەوە لە ڕێگەی سووتان و بڵاوکردنەوەی بەڵێ. بەڵێ باست کرد لە سیستمی ئێرە بە چ شێوەیەک کۆنتڕۆڵ دەکا و چۆنە گەر بکرێت تۆزێ زیاتر بۆمان باسکەی. بەڵێ وەک وەکوتم کە یاسا هەبوو کۆنتڕۆڵیش هەیە کە کۆنتڕۆڵ هەبوو سزاش هەیە. لێرە زۆربەی بەڕێوەبەرایەتەکان پەیوەستن بە یەکەوە هاوکاری یەکتر ئەکەن و پاڵپشتی هەمووشیان پۆلیسە و لێرە پۆلیسی تایبەت هەیە بە مافی ئاژەڵەوە تا لەسەر ئۆتۆمبیلەکان نووسراوە پۆلیسی مافی ئاژەڵ ئەم پۆلیسە کە بە تەواوەتی وا بڵێن یا جگە لەوە یاسایەکی مافی ئاژەڵ و چۆتە چەند دەورەیەکی تایبەتەوە بۆی بتوانێت چۆن مامەڵە لەگەڵ ئاژەڵی نەخۆشا بکات. بۆ چۆن بتوانێت مامەڵە لەگەڵ بۆ من ئاژەڵێک کە لە ڕووی دەرونیەوە سزا درابێت. زۆر جار هەیە خەڵک بۆ بیرەکاتەوە یان کەسێک کە کەم شارەزای ئەڵێ ئاژەڵ مێشکی نییە ئاژەڵ ئاژەڵە تەواو بەڵام وان نییە. باوەڕەکەی ساگ تووشی نەخۆشی ئەوە بێت چۆن دەڵێ خەمۆکی کەم کەسێ وا هەست دەکات. تووشی نەخۆشی قەلەقی ئەبێت، تووشی خەمۆکی، تووشی نەخۆشی وا ئەبێت کە نەفسیە. لە سوید دکتۆری پزیشکی ڤێتنەری نەفسی هەیە. نەفسی بۆ قسە لەگەڵ ئاژەڵەکە ناکە، قسە لەگەڵ خاوەنی ئاژەڵەکە چۆن بتوانێت مامەڵەی لەگەڵ بکات، چۆن بتوانێت ژینگەیەکی یەکی و تەندروستی وا بۆ دروستکە کە بگەرێتەوە سەر بارە تەندروستیەکەی خۆی. بۆ نمونە ئاژەڵ سەگێک خاوەنەکەی بمرێ لە زۆر ڤیدۆ کلیپە بنیومان لەسەر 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 قەبرەکەی بە هەفتە ئەمێنێتەوە وەکو وەفایەک بۆ خاوەنەکەی. ئەم سەگە لە ڕووی دەروونیەوە تووشی خەمۆکی بووە، لەوانەیە گە چارەسەری بۆ نەکرێت ئەو سەگە لە ناوەچێت. زۆر جار خاوەنەکەی نەخۆش بۆ خزمەتی کردەوە لێرە ئاژەڵ وەکو چارەسەریش بەکاردێنن. لە ماوەی پێشوو ئەسپێکیان بربوو بۆ نەخۆشخانەیەک لە لای یەتۆگۆریەوە ئەو نەخۆش ئەو کەسانی کە نەخۆشی درێخ درێژخانیان هەیە و ناتوانن بە تایبەتی وانین کە بەخت تۆزێک بەتەمەنن ناتوان بێنە دەرەوە خۆیان سەردانی ژینگ دەرەوە بن لادێکان بکەن ئەسپیان بۆ بربوون بۆ ژوورەوە بۆ ژووری کە لێ پاڵکەوتووە بۆی بتوانێت لە نزیکەوە چای بە ئەسپکەیان چای بە ئاژەڵ بکەێتەوە چۆن لە ڕووی دەروونیەوە تۆزێ ئارام بێتەوە. ئەمەش بە ڤیدیۆ لە ئەگەر خەڵک بوێ سەیری کە لە یوتیوب تایەتی یان ئەو شوێنانەی بۆ منە شوێنی خەوڵکەی پیری ئەوانەی کە بەت بە ساڵاچون هەفتانە سەگیان بووە بە سەگی تایبەت هەیە بە بۆی بتوان یاری لەگەڵ بکەن و لەگەڵی کۆبنەوە تۆزێ هاتوچۆ ئەم شتان ینی چۆنەڵێ ئاژەڵ مەخلوقێکی دووەمە لەسەر زەوی زۆر باشە چۆن مرۆڤ هەیە و ئاژەڵیش هەیە. زۆر باشە ئەو زۆر بابەتێکی سەرنجڕاکێش بوو کە باست کرد حەزەکەی پەیوەندێکە وەربگرینەوە دوا پرسیار لە بەڕێز سەروەر بکەین و دواتر ئەگەڕێینەوە بۆ لای بەڕێزت بەڕێز سەروەر نازانم گوێت لە پرسیارەکەم بوو یان نا قەتع بوو ویستم ئەو پرسیارە بکەم ئایا ئێوە وەکو ڕێکخراوەکەتان و خەریکە کوردستان بەرەو گەرما ئەڕوا گەر هاتوو ڕووبەڕووی وشکە ساڵی بۆ یاخود ئەو ئاژەڵە کێویانەی هەیە ئێوە چ جۆرە ئامادەکاریەکتان کردووە؟ بەڵێ دیارە ئێمە بەو پێیەی کە ڕێکخراوەکەمان ڕێکخراوێکی تایبەتمەند نییە بە بواری یانی ئاژەڵ پارێزی بەڵکوم ئێمە وەک ئاماژەم پێ کرد تایبەت بە ژینگەی و لە ئەو دوو بوارە سەرەکیە کارەکەین لە ڕێگەی پەروەردە و لە ڕێگەی یاساوە ئەوە ڕەنگە زیاتر یانی کاری ڕێکخراوە ئاژەڵ پارێزیەکان و ئەو ڕێکخراوە کە لە بواری ئاژەڵ و باڵندەی کێویش ئیشەکەن چونکە ئێمە جیا لەوانە یانی ڕێکخراوی ترمان هەیە کە لە بواری ئاژەڵ و باڵندەی کێویش لە باشووری کوردستانە ئیشەکات ئەوە ڕەنگە زیاتر ئەرکی ئەوان بێت کە کۆمەڵێک چالاکی جۆراوجۆر بە ئەنجام بگەیەنن بەڵام جیا لەوە ئێمە لە ڕێگەی بەشی ناوەندی میدیاییمانەوە بە شێوەیەکی گشتگیر واتە بانگەواز بۆ خەڵکی و ئەو پەیامانی کە پەیامی وشیاری ژینگەین بە خەڵکی ئەگەیەنین یەکێک لەو لایەنە گرنگانە ئەوەیە کە بە تایبەت مەبەست لێی ئاژەڵ و باڵندە کێویەکانیش بێت کە ئەوەی کە بۆ خۆیان ڕاو نەکرێن و مرۆڤ دەست وەرنەدات لەوانە و لایەنی دووەمیشیان ئەوەیە کە بە تایبەت ئەو باڵندانەی کە ڕوو لە ناو شارەکان ئەکەن بتوانرێت لەسەر بانەکان بۆ خۆیان ئاویان بۆ دابنرێت بۆ ئەوەی کە چۆنڵێ ئەو باڵندانە نەخنکێن لە تونا بە تایبەت لە وەرزی هاوینە و لە هەندێک ناوچەش هەیە کە بۆ نمونە بە تایبەت ئاژەڵە کێویەکانی کە تۆزێک دەستخستنی ئاو بۆیان ئەستەمە بێت یعنی هەندێک شوێن هەیە کە توانراوە شوێنێک تایبەتیان بۆ دروست بکرێت بۆ ئەوەی بەردەوام ئاوی تێ بڕوات و لە دەستی ڕاوچیەکانیشەوە پارێزراو بن و بۆ ئاژەڵەکانی ناو خۆش لە یعنی لە ناو شارەکانە بە تایبەت وەکو سەگ و ئەوانە جیا لە بابەتی یانی پێدانی تەنها بەس ئاو بەڵکوم بۆ خۆراکیش ئێمە چەندین چالاکی جۆراوجۆرمان لە ماوەکانی ڕابردوو پێش ئەوەی کە بواری کارکردنمان بگۆڕێت بە ئەنجام گەیاندووە هەم لە دانانی شوێنی تایبەت بۆ ئەوەی کە هاوڵاتیان بتوانن بەشداری بکەن لە دانانی خۆراک بۆیان و لە دانانی ئاو بۆیان کە ئەوەش بە جۆرێک جۆرەکان هاوکاری ئەو ئاژەڵانە ئەکات کە هەم لە تونا و هەم لە برسا نەمرن. بەڵێ زۆر سپاس دەکەین ئەگەر شتێکی ترت هەبێ بە کورتی باسی بکەی ئەگەر نا زۆر سپاس بۆ بەشداریت لە بەرنامەکەمان بەڕێز سەروەر قەرەداخی. زۆر زۆر سپاس بۆ ئێوە، بە دڵنیایی و پارێزگاری کردن لە سروشت بەس بە تەنها ئەرکی ڕێکخراوەکەی ئێمە نیە بەڵکو ئەمە ئەرکی هەموو لایەکمانە و هەمووشمان پێکەوە ئەتوانین کار بۆ پارێزگاری کردن لە سروشت بکەین و میدیا یەکێکە لەو ناوەندانەی کە ئەتوانێت ڕۆڵێکی گرنگ و کاریگەر بگێڕێت لە گەیاندنی پەیامی پارێزەرانی سروشت و ژینگەی ژینگەدا. بۆیە من هیوادارم وەکو چۆن لە ڕابردوو بایەخی زۆر تایبەتان پێداوە بۆ داهاتووش بە هەمان شێوە بەرنامەی تایبەترتان هەبێت لەسەر پارێزگاریکردن لە مافی ئاژەڵ و پارێزگاریکردن لە ڕەگەزە ژینگەکانی ئاووهەوا و خاک. زۆر سوپاس بۆ ئێوە و ڕێزی تایبەت. سوپاس بۆ ئێوەش بەو هیوایەی بتوانن ئەو پڕۆژە یاسایە تێپەڕێنن لە پەرلەمان و کاری جدی لەسەر بکەن. جارێکی تر سوپاس دەکەین بەڕێز سەروەر قەرەداخی هاوسەرۆکی ڕێکخراوی سروشتی کوردستان. سوپاس بۆ بەشداری لە بەرنامەکەمان. بە هیوای ڕۆژێکی خۆش. با بگەڕێمەوە بۆ لای بەڕێزت ببورە قسەکانمان پێ بڕی دیارە بابەتەکەت زۆر سەرنجڕاکێش بوو کە باست کرد چۆن بەکارێ هەندرێ بۆ چارەسەری نەخۆشی شاوکات. بەڵێ بۆ قسەکە. وەکو ئاماژەم پێکرد لە هەندێک لە هەندێک نەخۆشخانە لە هەندێک خەوڵگەی پیری تاقیان کرۆتەوە کە هەفتانە جارێک ئاژەڵێک بەرن بۆ ناویان و وەکو لە نزیکەوە مامەڵان لەگەڵ بکە وەکو چۆن ئەڵێیت ئارام بەخشیەک بێ بۆیان. بەڵێ بەڵێ تۆ باست کرد کە سەگیش تووشی خەمۆکی دەبێ و زۆر جار باری دەروونی ئاژەڵەکان بە تایبەت ئەم حاڵەتێک کە لە کوردستان هەیە تۆ وەکو پزیشکێک چۆنی هەڵدەسەنگێنی مەسەم کە سەگ بهێنن یاخود ئاژەڵێک لەسەر شەڕیان پێ بکرێ و جۆرێک لە حاڵەتی ڕاهێنان لەسەر توندوتیژی، ئەمە چ جۆرە حاڵەتێکی دەروونی لای ئاژەڵەکان دروست دەکات، دواجار ئەوانە ڕەنگە زیان بە مرۆڤەکان بگەیەنن. بەڵێ ئەمە شتێکی باش نییە، شتێک باش نییە جگە بۆ سەگەکە خۆی، بۆ کە مناڵانەی و بۆ کەسانی کە لە دەوروبەری ئەم شەڕە سەگەیە کۆبنەوە، چونکە ژینگەیەکی نەخوازراو دروست دەکات. تۆ بە چ مەبەستێک واکەیت؟ مەبەستی ئەوەیە تۆ سەگی بەرامبەر ئازار بەیت، خوێنی لێ بێنی، بیکوژیت، چ خۆشی لەمە ئەبینێت؟ یعنی نەخۆشیەکی تایە و نەشتێکی تایە کە کە سوودی هەبێت. لە هەر لە هەر ڕوانگێک و سەریکەی زیانی زیاترە. جگە لەوەی تۆ ئەو سەگە کە سەگەکەی بەرامبەر یەکوژ یان خوێنی ئەو فێری خوێنە بێت ینی چاوەڕێ بکە ڕۆژێک یەکێک لە مناڵەکان گەز لە مناڵەکانی تر بگرێت. من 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 پێم وایە ئەمە شتێکی زۆر زۆر خراپە هیوادارم خاوەن سەگەکان جارێتر بیرکەنەوە پێشەوەی سەگەکانیان بەرەڵاکەم بۆ شەڕسەگ چونکە ئەمە لەوە دیاردێکی زۆر دیاردێکی زۆر زۆر ناشارستانی زۆر ینی هەچەنی بیرەکەیتەوە گە 100 ساڵ پێش شتێکی وا ڕوویدا بە شتێکی ئۆکەی بەس تۆ ئێستا لە 2019 شەڕە سەگ یان شەڕە کەڵەشێرکی شتێکی زۆر دواکەوتووە یعنی شتێکی زۆر زۆر نزمە هیوادارم خاوەن سەگەکان جاتێ بیکەنەوە کە ئەو سەگانە ئەوانیش مێشکیان هەیە دەماریان هەیە هەست بە ئازار دەکەن وەکو چۆن ئینسان ئازاری هەیە ئەوانیش ئازاریان هەیە ئازاری جەسەدی و ئازاری نەفسیشیان هەیە. بەڵێ بەڕێز دکتۆر باست کرد کە لێرە کۆنتڕۆڵ هەیە لەسەر لایەنی شوێنی مانەوەی یاخود خواردنی تەندروستی خۆ دەزانی بە تایبەتی خواردن و تەندروستی ڕەنگە و بایخەی و توی پێ نەدرێ لە کوردستانە بەڕای بەڕێز چ جۆرە خواردنێک یاخود چۆن مامەڵەی لەگەڵ بکردرێ مەسەلەن؟ یا بەتاکید جۆری خواردنەکەی بێ گونجاو بێ بەپێی جۆری ئەو سەگەی یان ئەو پشیلە یان هەر ئاژەڵێکی تۆ هەتە تۆ ناتوانانی ئەسپت هەبێ گۆشتی بێتێ یان سەگت هەبێت و شتی جیایی بیتێ یعنی بێ گونجاو بێت. لێرەوەش ئەو شتانە هەمووی حل کراوە چۆن دەڵێت چارەسەری بۆ کراوە لێرە یان چۆنە؟ جار گۆشتی کاڵ مەسەلەن ڕەنگە بدەن بە ئاژەڵەکان مەسەلەن ئەمەش چ جۆرە؟ پاشماوەی قەساب و پاشماوەی ئاژەڵ نەخۆش ئەمە شتێکی خەتەرە چونکە زۆر جار هەیە ئەم ماوەی پێشوو لە کوردستان شتێک باو بوو کرمی شریتی کە بەهۆی گۆشتەوە دۆزی بیان لە قەساب لە قەسابخانەکانە لە گۆشتەکانە کە ئەمە بەهۆی سەگەکەەوە سەگە خۆی توش نەخۆشی نابێ بەڵام بڵاویەکاتەوە بۆ جبەرەوەی ئەگەر بێت و تۆ خواردنێکی بیت بۆ سەگەکە لە گۆشتی خراپەوە دروست کرابێت لە گۆشتی خراپەوە هاتبێت تۆ درێژە پێدەری ئەو نەخۆشی ئابیت بۆ شتێکی زۆر زۆر گرنگە کە ئەو خواردنە یان ژینگە یان هەتا جۆری ئاوە کەشکای دێ دەبێ ئاوەکی گونجاو بێ و ئاوی خوار ئاوی خواردنەوە بێت. بەڵێ بەڵێ دکتۆر هەندێک لەو شتانەی کە باست کرد بە تایبەتی لایەنی پەروەردەی ئاژەڵ لێرە چۆن بایەخی پێدەدرێ یاخود چۆن خاوەنەکەی دەتوانێت پەروەردەی بکە ئایا جۆرە ڕێنماییانە دەدرێ بە کەسەکە یاخود چۆن چۆنیە؟ مەبەست چ جۆرە ئاژەڵ ئاژەڵ یعنی بەتایبەت ئەوانەی ماڵی با بڵێین چونکە لێرە زیاتر ماڵی هەیە خەڵکەکە لە ماڵەوە چۆن ئەو ئاژەڵە پەروەردە دەکا یاخود ڕایدەیەنێ و جۆرە زانیاریانەی پێدەدرێ یاخود دەبێت کەسەکە خۆی بەدواچوونی بۆ بکا. ئەگە بێت و من چەند هاوڕێم هەیە لە بەرەبەراتەکە خۆمان هەموو سەگ و پشیلان هەیە لە ماڵەوە پرسیاران لێ یەکەی بە مناڵی هەر هەیان بووە دایک و باوکی شەر هەیان بووە باپیری شەر هەیان یعنی چۆن ئەڵێ لەگەڵ ژینگەکە گەورە بوون یعنی سەگێکی هەبوو بە مناڵی ئەیزانێت چی ئەخوا چی پێویستەکەی ئازاری هەیە کەی پێویستی بە چوونە دەرەوەی کەی کێ خەوێت. یعنی لە مناڵیەوە لەگەڵ ژینگەکە ڕاهاتووە زۆر پێویستی بەوە نییە کە لە سفرۆ دەست پێ بکاتەوە کە گەورە بووم. یانی چۆن ئەڵێ لێرە جین دوای جین بۆ خۆیان سەگەکەیان هەبووە یان پشیلەکان هەبوو یان باڵندەیەکیان هەبوو ئەگەر بێت و کەسێک یاین پێشتر نەیبوو بێ ئەچێ خوێن تۆ لەسەری پەیوەندی دەکات بە بەڕێوبەرێتەکانەوە پەیوەندی دەکات بەو شوێنەی کە پەیوەستن بۆ بوارەوە. هەراوە ناتوانێت لە خۆیەوە سەگێک بکڕێ پشیلەیەک و بیبات ئەبێ کڕینەکەی ئاسانە بەس بەخێوکردنەکەی قورسە ئەبێ پاسە دەبێت پاسەپۆرتی هەبێت بۆم ناگەوترێت سەفەر لەگەڵ کەی ئەبێت تۆمار کرابێ لە بەڕێبارێتێک زیاتر لە 1 میلیۆن سەگ لە سوید تۆمار کراوە و خاوەنەکەی چییە؟ یان تۆ سەگێک ئەبینی سەگی بەرەڵایی نییە لە یانی سەگێک نییە سەجادە بەرەڵا بێت لە سوید ئەگەر بێت و سەگێک بدۆزیتەوە لە هەموو سەگێک کۆدێکی هەیە لە ژێر پێستەوە. ئەو کۆدە کاتێک کە بچووکە بۆ ئیخەنە ژێر پێستی ئەو تۆمارەکرێ. وەکو ژمارەی. وەکو ژمارەی لێم personnummer. هەتا ئەو سەگە لە ژیانا بێ ئەو ژمارەی ئەبێت کاتێک کە لێی ون بێ ژمارەی تر دەدەنێ بە ژمارە کۆنەکە هەر ئەمێنێتەوە. چۆن دەڵێ لێرە سیستێمێک هەیە کە سەگ و پشیلە وەکو وەکو مرۆڤ تۆمار کراوە. تۆ پشیلەیەکت هەیە ئەزانە پشیلە کێ خاوەنی بووە. کەی خاوەنەکەی گۆڕاوە، کەی لەدایک بووە، چەند جۆر ڤاکسین کراوە، بە هەمان شێوە بۆ سەگیش وایە. بەڵێ بەڕای بەڕێزت بێگومان لێرەوە چەند گرنگە ئەو جۆرە زانیاریانە بگاتە کوردستان بۆی بتوانن سوودی لێ وەربگرن چ ئەو کەسانێک کە خاوەنی ئاژەڵەکانن چ ئەو ڕێکخراوانەی کە کار لەسەر ئەو مەسەلەیە دەکەن ئایا پێت وایە ئەو جۆرە پەیوەندیە هەروەکو بەڕێز سەروەریش وتی کە گرنگە هەبێتن لەگەڵ خەڵکانێک لە دەرەوە کە بە تایبەت کەسێکی وەکو بەڕێزت کە پزیشکی لەو بوارەدا ئەو جۆرە زانیاریانەیان پێ بدەن و سوود لە یەکتری وەربگرن. بەڵێ بە تاکید گرنگە. زۆر جار هەیە کە لە کوردستان باسی مافی ئاژەڵم کردووە وتیان ئەنجا مافی مرۆڤ تا مافی ئاژەڵ هەبێت ئەو وەڵامەکەیان بووە. بەڵێ مافی مرۆڤ هەیە گەر مافی مرۆڤ هەبێت تو ناتوانانی ئەو قسەیە بکەی مافی ئاژەڵ تەواوکەری مافی مرۆڤە تۆ وەکو ئینسانێ نەتوانی مافی کەس شتێک بی کە ناتوانێت قسە بکە نەتوانێت دیفاع لە خۆی بکە تۆ چۆن توانی مافی هاوڕێیەکت بدەیت ئەم بوونی ئەو ڕێکخراوانە زۆر زۆر گرنگە و دەستخۆشی لە یەک بەیەکیان ئەکەم بە هەموو جۆرەکانیانەوە بە هەر بیروڕایەکی سیاسیان هەبێت دەست خۆشیان لێ یەکەم بەڕاستی ئەوانە وەکو دەڵێ پارێزەری ژینگە و ئاژەڵن و زۆربەیان ئەناسم و زۆربەیان ئیشی زۆر باشەکەن و خۆ یعنی خۆبەخشانە ئیشەکەن بێ ئەوی چاوەڕێی قازانجێ بکەن چاوەڕێ شتێ بکەن دەست خۆشیان لێ یەکەم بۆ بوونی پەیوەندی لەگەڵ کەسانی شارەزا لە دەرەوەی کوردستان زۆر زۆر گرینگە بۆ دەوڵەمەندکردنی ئیش و کارەکانیان. بێگومان ئەو هەموو کێشەیە هەیە، بەڵام یەکەم شت کە حکوومەت دەستی بۆ برد لابردنی وەزارەتی ژینگە بوو کە خۆت دەزانی زۆر زۆر گرنگە بە بێوەی هەستی پێ بکرێ. بەڵێ. زۆر باشە دکتۆر ئێمە هاتینە کۆتایی بەرنامەکەمان ئەگەر شتێکی گرنگت هەبێ و بیرمان چووبێ قسەی لەسەر بکەین دەتوانی فەرموو بڵێ. دەستان خۆش بێت. من پێم وایە بابەتێکی زۆر زۆر گرنگە و زۆر گرنگە mass media مێدیای کوردی پێ زیاتر بەرە بۆ بوارە بات. سپاس بۆ تۆش. زۆر سپاس و سپاس بۆ ئامادەبوون و بۆ زانیاریەکانت بەڕێز دکتۆر شوان کەریم پزیشکی ڤێتەرنەری جارێکی تر بەخێر بێ بۆ بەرنامەکەمان سپاس دەکەین. بینەرانی هێژا ئێمە لێرە هاتینە کۆتایی بەرنامەکەمان سپاسی هەردوو میوان و هاوکارانم دەکەم سپاس بۆ ئێوەی بینەران کە لەگەڵمان مانەوە تا کۆتایی تا بەرنامەیەکی تر و کاتێکی ترم کاتەوە هەموو کاتێکتان هەر شاد و سەرکەوتوو بن.